بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. کتێبی ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لە کتێبە زۆر نایابەکان کە ئینسانی موسڵمان وا ئەکا هەمیشە لەگەڵ خوایە بژی، هەمیشە یادی خواکە، ذکری خواکە، لەگەڵ خۆیان ژیان بەرێتە سەر. ئەم کتێبە نایابە لە خزمەتیا گەیشتونێتە باسی ذکرەکانی بەیانیان و ئێواران. هەندێک لە ذکرەکانمان باس کردووە، ئەمڕۆ هەندێکی تریان باسەکەین. ئەفەرمێ هەموو بەیانیەک، هەموو ئێوارەیەک، بەیانیان دوای نوێژی بەیانی هەتا ئەو کاتەی خۆر هەڵدێ، ئێواران ئەو کاتەی دوای عەسر هەتاوەکو خۆر ئاوا ئەبێ. ئەفەرمێ ئەلەم دوو کاتە هەموو بەیانیەک، هەموو ئێوارەیەک پێغەمبەر گیان صلی الله علیه و سلم ئەی فەرموو هەر کەسێک ئەم کەلیماتانە بڵێ: بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بەناوی ئەو خوایەی، واتە ئەم شەوە بەناوی ئەو خوایە دەست پێ ئەکەم، یان ئەو ڕۆژە بەناوی ئەو خوایە دەست پێ ئەکەم، بەناوی ئەو خوایەی الذي لا يضر مع اسمه، لەگەڵ ناوی ئەوە هیچ شتێک زەرەرمەند نابێت نە لە ئاسمانە نە لە زەوی، وهو السميع العليم. سێ جار هەر کەسێک ئەمە بڵێ لم يضره شيء، هیچ شتێک تەسیری لێ ناکە، هیچ شتێک زەرەری لێ نادا. لم يضره شيء، لە ڕیوایەتێکا لم تصبه فجأة بلاء، بەڵای کوتوپڕ ڕووی تێ ناکە، مصیبەتی کوتوپڕ ڕێی پێ ناگرێ. هەر کەسێ بێت ئەم ذکرە بخوێنە سێ جار بەیانیان، سێ جار ئێوارە: بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. ئەو کەسانەی کە حاڵەتی مەسی جن و ئەوانەیان بۆ دروست ئەبێ، ئەگەر ئەمە بخوێنن بەس، ئەگەر هیچ ذکرێکی تر نەخوێنن بەس ئەمە بخوێنن تەواو، هیچ شتێک بە هیچ شێوازێک جنەکە ناتوانێت زەفەریان پێ بێن و هیچ مصیبەتێک و هیچ شتێکی نەشیاو لەگەڵ ئەم ذکرا کۆ نابێتەوە. وتەی پێغەمبەر گیانە صلی الله عليه و آله وسلم. ڕیوایەتێکی تر هەر لە ذکری بەیانیان و ئێوارانە، ئەگەر بەیانیت کردەوە دوای نوێژی بەیانی یا دوای عەسر ئەم ذکرە بخوێنە، بڵێ: رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وآله وسلم نبيا كان حقا على الله أن يرضيه. حقا لەسەر خوا جل جلاله کە ئەم عەبدە ڕازی بکە. سبحان الله. لەبیرت نەچێ بەیانیان و ئێواران ئەم کەلیماتانە بڵێ: رضيت بالله ربا، ڕازیم پەروەردگاری من الله بێ، رضيت بالله ربا وبالإسلام دينا، ڕازیم کە دینی من بریتی بێ لە ئیسلام، محمد صلى الله عليه وسلم نەبی من بێ، لە ڕوایەتێکە نەبیەن و ڕەسولە، نەبی و ڕەسولی منە، ئەو گەورە و سەرداری منە. ئەم کەلیماتانە بڵێ، چیت ئەوێ؟ خوا جل جلاله ڕازیت ئەکا. ئەی عەبد، چ مصیبەتێکە؟ کام مصیبەت زۆر گەورەیە؟ ئەم کەلیماتانە بڵێ. ڕوایەتێکی تر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ هەر کەسێ بەیانی کردەوە یا ئێوارەی کردەوە با بڵێ: اللهم إني أصبحت أشهدك، خوایە وا من بەرە بەیانم کردەوە یا ئەمسەیت و ئێوارەم کردەوە تۆ ئەکەم بە شاهید، یا ئیلاهی حەمەلەی عەرشی تۆ، وأشهد حملة عرشك، ئەوانەی کە عەرشی خۆیان هەڵگرتووە کە هەشتن، هەشت مەلائیکەی زۆر گەورە عەظیم لەلای خوا مقەڕەب و نزیک، حەمەلەی عەرشەکەت ئەکەمە شاهید، هەموو مەلائیکە ئەکەمە شاهید کە کەس ژمارەکەیان نازانێ. نانا هەر ئەوە نا، وجميع خلقك، هەرچی تۆ خەلقت کردو خوای هەمووی ئەکەمە شاهید، أنك أنت الله الذي لا إله إلا أنت، کە هیچ پەروەردگارێک نییە هەر تۆی ئەڵڵا گیان، کە تۆ جێگەی پەرستنی و هیچ شتێکی تر جێگەی پەرستن نییە، وأن محمدا عبدك ورسولك، ومحمد صلى الله عليه وآله وسلم عەبدی خوا و پێغەمبەری خوایە صلى الله عليه وآله وسلم. ئەفەرمێ هەر کەسێ جارێک ئەمە بڵێ خوا یەک لەسەر چواری لاشەی لە ئاگەر ڕزگارەکە. ئەگەر دوو جار وتت نیوەت، ئەگەر سێ جار وتت سێیەک، ئەگەر چوار جار وتت تۆ لە ئاگر عتق کرایت و ڕزگار بووی. ئەگەر ئێوارە وت و ئەو شەوە مردی چوار جار وتبێتێت لە ئاگر ڕزگار بووی. بەیانی وت و لە ڕۆژەکەیا مردی، لە ڕۆژەکەیا وەفاتت کرد، ئیلا تۆ عتق کراوی لە ئاگر و تۆ لە ئاگر بەدووری. لە ڕوایەتێکی ترا ئەفەرمێ هەر کەسێک بەرەبەیانی بکاتەوە و ئەم کەلیماتانە بڵێ. ئێمە خوا زۆر نیعمەتی داوین بەسەرە. زۆر زۆر نعمەتی ئەمانەوە شکری خواکە نازانین چی بکەین چۆن شکری خوا ئەکەی لەسەر ئەو هەموو نعمەتەی هەت. ئەم ڕیوایەتە پیرۆزە ئەفەرمێ هەر کەسێ بەرەبەیانی کردەوە وتی اللهم ما أصبح بی من نعمة خوایە هیچ نعمەتێ نییە لەسەر من فمنك وحدك لا شريك لك بەس لە تۆوەیە خوایە بەس تۆ بە تەنها هیچ شەریکێکت نییە لەگەڵیا فلك الحمد ولك الشكر هەرچی کۆی حەمدە هی تۆیە هەرچی کۆی شوکرە هەر هی تۆیە یا ئیلاهی ئەفەرمێ فقد أدى شكر يومه. ئیتر ئەو کاتە شوکرانەی ئەو ڕۆژەی خۆیی کردووە ئێوارە وتە شوکرانەی شەوەکەتێ کردووە کە ئەنەما هەرچی نیعمەت هەیە بەسەرتەوەیە تۆ سوپاسی خوات کردووە لەسەری و تەواو. ڕیوایەتێکی تر لە خزمەتانە باسەکەم کۆتایی بە دەرسەکە ئەهێنم. ئەم ڕیوایەتە زۆر عەزیمە، دوعایەکە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم تەرکی نەکردووە، ئەصحاب تەرکیان نەکردووە، ئەمری پێ فەرمووە کە جێبەجێی کەین، دوعایەکی زۆر گەورە بۆ دنیامان بۆ ئاخرەتمان. ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله و سلم قەد ئەم دەعواتانەی ئێواران و بەیانیان لە یاد نەئەکرد، ئەی فەرموو اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. خوایە داوای عافیەتت لێ ئەکەم لە دنیا و لە ئاخرەتە. وشەی عافیەت لە عەرەبیە زۆر مەعنای بە قوەتی هەیە و گەورەی هەیە، لە کوردیا کەلیمەیەک نییە لە جێگایە دانێم، بۆیە یەم تەفسیری ئەکەم لە خزمەتتان. دوو وشەمان هەیە، دوو وشە، صحەت و عافیەت. دوو وشەمان هەیە، صحەت، عافیەت. صحەت ئەڵێن ئەم کەسە صحەتی تەواوە، یەعنی لاشەی ساغ و تون و تۆڵ، صحەتی تەواو. ئەی عافیەت چییە؟ عافیەت یەعنی لاشەی تۆکمە و هیچ نەخۆشیەکی نییە و دەروون و خەیاڵ و دڵ و ڕۆح و عەقڵیشی هیچ نەخۆشیەکی نییە. عافیەت گەورەترە. بۆیە کاتێک کە تۆ داوا ئەکەی ئەڵێ خوایە عافیەتم بدەرێ لە دنیا، لەم دوعایە تۆ ئاوا ئەڵێ یەعنی خوایە هەرچی لەش ساغیم هەیە و هەرچی مەعنا ساغیم هەیە هەموویم پێ عەتاکە لەسەر زەویە. یەعنی زۆر تۆکمەم کە لە ڕووی جەستەوە، لە ڕووی عەقڵ و زیهن و فیکر و ڕۆح و دەروون و هەموو ڕووەکانەوە. ئەوە کەلیمەی عافیەت مەعناکەیەتی کە مەعنایەکی زۆر تێر و پڕە. تۆ ئەڵێی خوایە گیان من داوای عافیەت لە تۆ ئەکەم لە دنیا لە ئاخیڕەت. ئینجا دوایی فەرموویەتی پێغەمبەر گیان اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. العفو والعافیە فی الدنیا والآخرە. عەفو یەعنی چی؟ یەعنی هەرچی گوناهێک کردوومە خوایە داوای عەفوت لێ ئەکەم. عەفو یەعنی مەسح، یەعنی سڕینەوەی گوناه. ئێوە یەعنی ئێمە زۆر جار ئەڵێن خوایە گیان لە گوناهەکانم خۆش ببە لە زمانی کوردیە. بەس عەفو دەقیق یەعنی خوایە گوناهەکانم بکوژێنەرەوە. مەیهێڵە. مەسحی کە یا ئیلاهی. لە ڕوایەتێکە هاتووە فەرمێ سبحان الله خوای گەورە کە عەبدێک عەفو ئەکا ئەو جەستانەی کە گوناهەکەیان کردووە چۆن مەسحی ئەکا لەسەری ئەفەرمێ گوناهەکەیان لەبیر ئەباتەوە بۆی شاهیدی نەیەن لە قیامەتا بڵێن ئەو گوناهەی کرد. ئەفەرمێ هەموو ئەو مەلائیکانەی لەو مەنتیقا شاهیدن لەسەری هەموویان لەبیریان ئەباتەوە. ئەو گوناهەیان لەبیر ئەباتەوە ئەم عەبدە کردوێتی. ئەوە دوو. سێ ئەفەرمێ هەرچی مەخلوقاتێک لەو دەوروبەرا بێ هەمووی لەبیری ئەچێتەوە، تەنانەت ئەو مەلائیکەتانەی کە نووسیویشیانە لەبیریان ئەچێتەوە ئەو گوناهە. ئەوە مەسحە. بۆیە لە نامەی ئەعمال تا سەیرەکەی بە هیچ شێوازێ خوا ئەو گوناهەی تیا نەهێشت. زۆر عەبد هەیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی ئەر کەسێ حەجێ بکە حەجێکی مەبرور حەجێکی قبوڵ کە هاتەوە کە ئەنەما ئەو ڕۆژەیە لە دایک بووە یەک گوناه بەسەریەوە نامێنێ یەک گوناه لە بیری مەخلوقاتا نامێنێ تەنها لە لای خوا جل جلاله لە لای عەبدەکە خۆی ئەمێنێ. بۆیە عولەمای تەسەوف وتویانە کە دوعات کرد داوای عەفوت کرد لە خوا ناوی گوناهەکان مەهێنە هیچ مەڵێ هەر بڵێ خوای عەفوم بکە مەڵێ فڵانە گوناه هەموو جارێ تکراری گوناهەکە مەکەرەوە داوای عەفو کە زۆر داوای لێ کە چونکە کاتێک کە عەفوتەکە لێت قبوڵەکە هەمووان لە بیریان ئەچێتەوە هیچ شتێک نامێنێ لەسەر تۆ هیچ ئەثەرێکی ئەو گوناهە لەسەر تۆ نامێنێ. دەی کە تۆ ئەڵێ اللهم إني أسألك العفو في الدنيا والآخرة والعافية في الدنيا والآخرة. خوایە داوای عەفوت لێ ئەکەم لێرە و لەوێ. هەندێک گوناه هەیە لێرە لەسەر لا نەچوە پێویستە بە عەفوی خوا مەسەی خوایە لە ساحەی مەحشەرە. سێرەکەی خوا لەوێ عەفوتەکات و بەزەیی خۆی بەسەرتا ئەبارێنێ. زۆرێک لە گوناهیش هەیە لێرە خوای گەورە لێت بوراوە و نەماوە بەسەرتەوە نەماوە پاک و بێگەرد. بۆیە موسوڵمان. دائیمە خۆی بداتە بەر ڕەحمەتی خوا جل جلالە. دەستنوێژێ ئەگری بڕێ گوناهت لێ ئەڕوا، قسەیەکی خێر بۆ موسڵمان ئەکەی بڕێ گوناهت لێ ئەڕوا، کەلیمەیەک قورئان ئەخوێنیتەوە بڕێ گوناهت لێ ئەڕوا. زەردەخەنە بەرامبەر بە موسڵمانێک ئەکەی، ئەگەیتە موسڵمانێ تەوقەی لەگەڵا ئەکەی، کەمێک پێ ئەکەنی بەرامبەری بڕێ لە گوناهت ئەبا، میوانێ یەتە ماڵت بڕێ لە گوناهت ئەبا. دائەنیشی لەگەڵ مناڵی خۆتە هەنێ لە گوناهەکانت ئەڕوا. دائەنیشی بیرەکەیتەوە خەیاڵەکەیتەوە خۆزگە ئەوەندەم ئەبوو مزگەوتێکی جوانم دروست ئەکرد هەندێک لە گوناهت ئەڕوا بەهۆی ئەمەوە بە ئەجریش بۆتە نووسرێ هەموو ئەمانەی کە تۆ ئەیکەی لە گوناهت ئەڕوا ئەمە لە دنیاە ئەی لە ئاخیڕەتە هەندێک گوناه هەر ئەمێنێ لە ئاخیڕەتە تۆ پێویستت بە عەفوی خوایە داوای عەفو ئەکەی ئەی عافیەت لە دنیای ئەوە زانیمان کاملی سحەتی جەسەدی و دەروونیە تۆ لە دنیای خوای گەورە پێ ئەی لە ئاخیرەتا چییە؟ ئەگەر خوای گەورە کەسێک عافیەت پێ ببەخشێ لە ئاخیرەتا سبحان اللە هیچ ناخۆشی و ناڕەحەتیەک نە لە ساحەی مەحشا لە هیچ شوێنەکە نایەتە ڕێی چونکە ئاخیرەت چەند قۆناغێکە هەر لە گۆڕەوە ئاخیرەت دەست پێ ئەکا بە قۆناغ قۆناغ لە هەموو قۆناغەکانە تۆ خوای گەورە عافیەتە پێ عەتا ئەکا وەڵی هەندێک لە عولەما باسی عافیەت ئەکەن لە ناو گۆڕە ئەڵێن جەستەی ئەو کەسە ناڕزێ سبحان الله کە دەستوری خوا وایە لەسەر زەویە جەستەی عەبدەکان بخوا ئللا پێغەمبەران نەبێ عەلەیهم الصلاة والسلام کە بەدەق هاتووە کە زەوی جەسەدی ئەنبیا بە هیچ شێوازە ناخوات وە زۆرێک لە ئەولیا و ساڵحین و شوهەدا بە درێژایی مێژوو و تەسبیت بووە کە ئەمانە جەستەیان تێک نەچووە لەناو لەناو زەویە هەتا لە زمانی ئیمامی عومەرە گەنجێکیان دۆزیەوە کە دانیشتبوو دەستی ئاوا گرتوو بەسەریەوە دەستیان لە ئەبر خوێنی لێبەرە بوو وتیان ئەم گەنجە کێیە ئاوا بەو شێوازە هی ئومەتەکانی ترە ئیمامی عومەر فەرمووی ئەمە جەماعەتی ئەسحابی ئوخدودە ئەو گەنجەیە کە لە بەرامبەر کافر و بێدینێکە وەستایەوە دوای پێوت بە تیرەکەی خۆم ئەتوانی بەڵام ئەبێ بڵێ بسم الله بسم رب الغلام بە ناوی پەروەردگاری ئەم غولامە و هەموو خەڵکە موسڵمان بوون و سوتێنران و داستانەکەی دوور درێژ ئەصحاب الاخدود لە قورئانە سێرەکەی ئەم جەستەیان دۆزیەوە لە زەمانی ئیمامی عومەرە هەر بە دانیشتنەوە نێژرابوو دەستیشی لەم شوێنە دەستیان لا ئەبر وەکو ئەو لەحزەیە بێ کە خوێنی لێبەرە بوو جەستەکەی نا ئەوە ئەفەرمونون عافیەتی کامیل ئەگەر خوای گەورە لە ئاخرەتا بە ئینسانی بەخشی لەوەچی ئەم جەستەیەشی مەحفوظ کە ئەوەندە بە قەدر بێ ئەم کەسە لای خوا جل جلاله. تۆ داوای عەفو و عافیەت ئەکەی، داوای عافیەت لە دنیا و ئاخیڕەتا ئەکەی، داوای عەفو و عافیەت لە دین و دنیایا ئەکەی. لە دین و دنیا چۆنە؟ چۆن داوای عەفو و عافیەت لە دین و دنیا ئەکەی؟ هەموو ئەو هەڵە و کەم و کوڕیانەی کردوتە لە دینتە داوای ئەکەی. عافیەت لە دینا بریتە لە چی؟ ئەوە عافیەت لە بەشە زاهیرەکە بۆ شێوازە. ئەی عافیەت لە دینا بریتە لە چی؟ ئەفەرمێ بریتە لەوەی کە ئینسان کەماڵی عەبدایەتیەکانی بە جوانترین شێوە بۆ خوا جێبەجێ بکە ئەکاتە ئەوەی کە عافیەتی هەبێ ساغ بوو بێ لە دینە چۆن ساغی لە لەشە لە لاشەیە عافیەت لە دینە ساغیە لە ناو دینە لە دڵتا لە کردەوەکانتا لە زمانتا ساغ بیت. هەندێک لە زانایان فەرموویان نا ئەم ئەمە ئەفەرمێ اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي عافیەتەکە بۆ دنیایە دینەکەش عەفوی ئەوێ هەڵە و کەم و کوڕیت کردووە بێ ئەمری خوات کردووە لە دینە داوای عەفو ئەکەی عافیەتەکەش باسی ئەوەیە کە لە دنیا خوا عافیەتە پێ بەخشی ئەی عافیەت لە دوعاکە ئەڵێ اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي خوایە عافیەت بە مناڵەکانم بدە بە خێزانم بدە ماڵێکی تۆکمە بین شپرز نەبین تەوان ماڵ زۆر گەورەیە بڕواکەن لە دوای فرد ئەوەی کە دین گرنگی پێدا ئوسرە و ماڵە جاری وایە ماڵ شپرز ئەبێ ئەگەر عافیەتی تیا بێ شپرز نابێ ئەوە تۆکمە و ساغە بێ ئەی لە ماڵە تۆ ئەزانی بەدەستی خۆتە کاتێک کاسپی ئەەکەیت و خوا شتێکت پێ عەتا ئەکە یان شتێکت لێ ئەگرێتەوە هەمووی بەدەست خوایە جل جلاله بۆیە داوای عافیەت کە لە ماڵە جاری وایە هەموو ئەو ماڵەی هەتە لە دەستی ئەدەی جارێک دۆستێک هەندێک پارەی لە دزرا بوو ئەی مامۆستا کورە قیر و سیا پارەکە دزراوە ئەی خۆم وەکو شێتم لێ هاتووە زۆر ئاگام لە خۆم نییە ئەی وەڵا جاری وایە لەبەر خۆم قسە ئەەکەم ئەوی دوای بیرمەکەوێتەوە کورە ئەڵێم پارە چییە ئەی هاوار بۆ وام لە خۆم کرد ئەو شتێکی بەسیط یانی ئەی شە ڕێژەیەکیش نییە بە نیسبەت منەوە بەڵام لێم دزراوە ئەی بۆتە خولای مێشک و دڵ و خەوم لێ ناکەوێ و وەزعم هەموو تێک چووە بۆیە داوای عافیەت بۆ ئەهل بۆمە. ئینجا اللهم استر عوراتی، خوایە عەیبەکانم دابشارەوە، بەخوا ئێمە هەموو ژیانمان پڕ عەیبە، کردەوەکانمان، زمانمان، دڵمان، ئاخر دەوە تۆ بیرکەنەوە هەموو خەیاڵی تۆ لەبەردەستی خەڵکا بێ. ئێمە ئەترسین نامەی مۆبایلەکانمان بەردەستی خەڵکێ، ئەی بیرکەرەوە ئەوەی بە خەیاڵی تۆیا ئەگوزەرێ لەبەردەم خەڵکا بێ. بۆیە دائیمە ئینسان داوای ستر کە، خوایە سترم کە بمشارەوە. وآمن روعاتی، دائیمە لە دوعایا داوا بکە خوایە ترسەکانم مەهێڵە. جاری وایە شتێکی زۆر بەسیت ترسێکی زۆر بەسیت ژیانت کاولەکە. جارێ ئافرەتێ تەلەفۆنی بۆ کردم وتی مامۆستا گیان من کێشەیەکی زۆر بەسیتم توش بووە پێم وایە ئەم مناڵم هەموو شەوێ پێم وایە ئەم مناڵە ئەمرێ تا بەیانی خەوم لێ ناکەوێ. ئێ هیچیش نییە خۆ ئەزانم هیچ نەساغە ڕێک و پێکە ئەوانە ئەوی میوانێکمان نییە وازانم ئەیدزێ تا بەیانی خەوم لێ ناکەوێ ئەوسم لە پەنای دەرەکە نەوەکو بیدزن لێیان بسەنمەوە. ئەی کاکە ژیانم فەوتاوە ئەی نازانم چی بکەم بە ڕۆژیشا عەینەن ناوێرم بخەوم کە ئەخەوم زوو زوو ڕائەچڵەکێم نەوەکو یەکی هاتبێ نەوەکو مردبێ نەوەکو ئەی هەزار جار هەتا بەیانی ئەو بەتانەی دەستی ئەم لە دڵی ئەو مناڵە فەقیرە خەوی لێ ناکە 50 جار خەبەری ئەکەمەوە نەوەکو مردبێ بە حاڵ ئەوە دەنگی هەناسەی کەم بێتەوە دەستێکی لێم با تۆزێ بجوڵێ پرخێ بکە لە خەوا نەوەکو ئەمە ئاخر لەحزەی بێ ئەو خەبەری ئەکەم ئەو کاکە گیرێکم خواردووە ئەی شتێک لە ترسێک شتێکی بچووکە تۆ ژیانە فەوتی. بۆیە ئەڵێ آمن روعاتی، خوایە هەموو ترسەکانم هێمنم کەرەوە، لە هەموو ترسەکان، هەموو ترسەکان، ئەنواع جۆری ترس هەیە لەبەردەم ئینسانە، ترس ئینسان پیرەکە و نەخۆشەخا و ئەیخات، بۆیە دائیمە داواکە ئێواران و بەیانان و آمن روعاتی، ئینجا داواکە اللهم احفظنی من بین یدی، خوایە لەبەردەمەوە بمپارێزە، لە دواوە من خلفی، لە لای ڕاستمەوە، لە لای چەپمەوە، لە سەرەوە بمپارێزە، وان اغتال من تحتی، کە اغتیال بکرێم، باشە بفەوتێنرێم لە خوارەوە، لە ژێرەوە، کە وەکیع فەرموویەتی ئەمە بە مەعنای خەسف دێ، واتە ڕۆبچم بە ناخی عەرزا گەر خوا لێم تووڕە ببێ، خوایە لە هەموو لاکانەوە بمپارێزە. ئەفەرموێ بەیانیان و ئێواران پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم ئەم دوعانەی تەرک نەکردوون ئەبێ لەبەری کەین. هەموو بەیانێک و ئێوارەیەک هاوار کە اللهم إني أسألك العافية في الدنيا بە دڵ بڵێ في الدنيا والآخرة تێبگە لە معنای عافیەت. اللهم إني أسألك العفو والعافية في ديني دینم دنیایە ئەهلی مالی هاوار کە. ئینجا هاوار کە اللهم استر عوراتی وآمن روعاتی خوایە گیان هەموو ترسەکانم هەموو عەیبەکانم دابشارە هەموو ترسەکان ئامنم کەرەوە هێواشم کەرەوە هادئم کەرەوە خوایە اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ها ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. پەنا ئەگرم بە عەزەمەتی تۆ کە لە ژێرەوە بفەوتێم. ئەم دوعایە دائیمە دەوری خۆت بە وشەی ئەڵڵا بگرە بەیانیان و ئێواران ئەم دوعایە بکە یەکێکە لەو دوعانەی کە زۆر چێژ بە ئینسان ئەبەخشێ. داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کە و ئەم کەلیماتانە بکاتە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان بۆ ئاخیرەتمان بۆ ناو گۆڕمان. خوایە داوات لێ ئەکەین ئەم کەلیماتە و ئەم دوعایانەی کە بە زمانی پێغەمبەری خوایە هاتوون صلی اللە علیه و آله وسلم بە ئێمەشی عەتا کە یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ، خوای گەورە لێمان قبوڵ کە.